تر سەبارەت بەو ڕووداوانی کە شەوی ڕابردوو لە شاری سلێمانی ڕوویانداوە کە شەوی پێشوازی بوو لە ساڵی نوێ ساڕاستەوخۆ گۆران عەبدوڵڵا پەیامنەریکێنیە لە سلێمانی و لەگەڵمان دەبێت گۆران سڵاو لێبێم کاتت باش ئەگەر بکرێت زانیاریمان پێبدەیت سەبارەت بەو ڕووداوانی کە شەوی ڕابردوو لە شاری سلێمانی ڕوویانداوە بەڵە سڵاو لە تۆ لە بینەرانی کێنێنیش من ئێستا لە نەخۆشخانەی فریاکەوتنی شاری سلێمانیم دیارە دوێنێ شەو لە شاری سلێمانی هاوڵاتیان و چین و توێژە جیاجیەکان و ژمارەیەکی زۆر لە هاوڵاتیانی پارێزگاکانی دیکەی کوردستانیش لە پارێزگاکانی هەولێر و دوهۆک و کەرکووکیشەوە هەتا لە پارێزگای هەڵەبجەشەوە بە هەمان شێوە خەڵک ڕووی کرده بۆ سلێمانی بۆ خۆش دەڕوین بۆنەی کۆتایی هاتنی ساڵی 2016 و دەستپێکی ساڵی نوێی 2017ەوە ئێستا شێمە بەڕێوەبەری نەخۆشخانەی فریاکەوتنی سلێمانیمان لەگەڵە بۆی کە بزانین ئەم ڕووداوە نەخوازراونەوەی کە لە دوێنێ شەوە ڕوویاوە چی بوون و ئامارەکان چی لای ئەوان دکتۆر جان ئەگەر بفەرمووییتە ئێرە و پێمان بڵێ ئەو ئامارانەی کە لای ئێوەن لە دوێنێ شەوە چەند نەخۆشە خود ئەم حاڵەتانەی کە ڕوویانداوە لە نەخۆشخانەی فریاکەوتنی سلێمانیە چی بووە؟ بەڵێ بەخێر بێن لێرەوە پیرۆزبایی خۆمان و کوستاف و پزیشکان و کارمەندانی نەخۆشخانەی فریاکەوتن لە گەلی کوردستانەکەی مەگشتی و هاوڵاتیانی شاری سلێمانی بە تایبەتی ئینشاڵا ئەم ساڵ ساڵێکی خۆشتر و ئارامتر و گوزەرانێکی باشتر بەڕاستی بۆ هاوڵاتان و کارمەندان دیارە دوێنێ شەو بەداخەوە کۆمەڵی ڕووداوی زۆر زۆرمان هەبوو کە بەدەر لە ڕۆژەکانی تر ئەتوانین بڵێن جیاوازێکی زۆر زۆر هەبوو سیانزە برینداری بەس بەرکەوتنمانە بوو بەرکەوتنی چەقۆ و شەڕوانە هەش برینداری تەقەمەنەکانیشمانە بوو دوان لە بریندارانە داغڵی نەخۆشخانە کران و یەکێکیش دوان نەشتەرگەری بۆ کرا سوپاس بە خوای سەباری تەندروستی جێگیرە ئەوانی تر تێک ڕایان چوونە تەماڵەوە بە سەلامەتی دکتۆر ساڵانە ساڵ لە دوای ساڵ لەبوونەوە هەنگەکانە هێز ئەمنیەکان تا بتوانن ڕێوشێنی توندی ئەمنیەگر نەبەربووی کە ئەم حاڵەتانە دووبارە نەبێتەوە ئەگەر پێمان بڵێ لە چاو ساڵانی تر یاخود لە چاو بۆنەکانی تر تا دێ ئامارەکانی توند و تیژی لە بۆنەکانە بەرەو کەمترە چێ یاخود نەخێرەوە خۆی ئەمێنێت بەڵێ دیارە هەموو ساڵێ هەر لە هەمان ڕێژە لە بینی دە بۆ بیست ڕووداومانە بێ ساڵانە بەڵامی تر خەتەری ڕووداوەکان دەورە بینێ بۆن من ئەم ساڵ خۆشبەختانەی تەنها یەکێک لەو ڕووداوانە باری تەندروستی خراپ بوو بە پێویستی بە نەشتەرگەری بوو هەموو ڕووداوەکانی تر باری تەندروستیان جێگیر بوو و هەر لە هەمان کادر نێردانە ماڵەوە بەڵام جاری وا ئەکات مەقسەد یەکێک چەند کەسێک لەو نەخۆشانە باری تەندروستیان خراپ ئەبێ بۆن منە ساڵی پار ژمارەیەکی زۆر یان نزیکی حەوت کەسیان باری تەندروستیان خراپ بوو نەشتەرگەریان بیست بەڵام خۆشبەختانە ئەم ساڵە یەکێک لەوانە بووە دیارە منش ڕەنگە هەتا ڕێوشێنی ئەمنی تونتر بێت تۆکمەتر بێ توندی ڕووداوەکان کەمتر ئەبێتەوە بەڵام ژمارەکان تا ئێستا بوو سابتی ماوەتەوە ئیشاڵا بە هیواین لە ساڵانی داهاتوە ئەمە کەمتر بێتەوە کە هەموو کەس سەلامەت بێنم خۆشێدا سپاس بۆ کاتەکە کە بێمە بەخشی بەڵێ هەژین وەکو خۆشی یێبیسی بووی کە بەڕێبەری نەخۆشخانەی فریاکەوتنی سلێمانی ئاماژەی بۆ وەکت کە ڕێو شوێنە ئەمنیەکان یاخود پیلانی ئەمنی کە لە پارێزگای سلێمانی دانراوە لە چەند ڕۆژی پێشووی قایمقەیمی سلێمانی پلانەکانی ڕاگەیاند کە ئامادەکاری تەواو کراوە لە ڕووی ئەمنیەتەوە بۆ پاراستنی جیانی هاوڵاتیان وەکو بەڕێبەری نەخۆشخانەی سلێمانی شتی ئەمە وای کردووە کە جۆریەتی ڕووداوەکان یاخود حاڵەتی ڕووداوەکان کەمتر بێتەوە و هیچ نەبێ ئەمە ئەم برینانەی کە دروستە بن ڕووداوانەی دروستە بن برینێکی سووکتر بن لە چاو ساڵانی ڕابردوو بەڵێ گەڕێمەوە لایەوە بەڵێ سپاس بۆ گۆران عەبدوڵڵا پەیامنەریکێنیە کە لە سلێمانیەوە لەگەڵمان بوویت